مزگەوتی گەورەی نینەوە کە پێشتر بە مزگەوتی سەدام حوسێن ناسرا بوو دەکەوێتە بەشی ڕاستی مووسڵ و لە ساڵی 1998دا دەست بە دروستکردنی کراوە، بەڵام هێشتا تەواو نەکراوە. کاری دروستکردنی مزگەوتەکە بەهۆی داگیرکردنی عێراق لەلایەن ئەمریکاوە لە 2003 و دواتریش هێرش و پەلامارەکانی داعش بۆ سەر مووسڵ لە 2014دا ڕاگیرا بوو. تشتهر مدينة الموصل بالجوامع التاريخية لسردمي رژێمی بەعسی ڕووخاوە و لە ساڵی 1998ەوە دەست بە دروستکردنی مزگەوتی گەورەی نینەوا کراوە. بەهۆی داگیرکردنی عێراق لەلایەن ئەمریکاوە لە ساڵی 2003ەوە هەروەها هێرش و پەلامارەکانی داعش بۆ سەر مووسڵ لە ساڵی 2014دا کاری دروستکردنی مزگەوتەکە ڕاگیرا بوو. تم الاستئناف العمل به من قبل شركتنا شركة. دوای گرتنەوەی مووسڵ لەژێر دەستی داعش کاری دروستکردنی مزگەوتی گەورەی نینەوە لەلایەن کۆمپانیایەکی ژاپۆنیەوە دەستی پێکراوەتەوە و لە ئێستادا نزیکەی لە 150 کارەکانی تەواو کراوە. بغرض إكمال أعمال النهايات الخارجية والداخلية. دوای کۆنتڕۆڵکردنەوەی مووسڵ لە ژێردەستی داعش کاری دروستکردنی مزگەوتی گەورەی نینەوە لەلایەن کۆمپانیایەکی ژاپۆنیەوە دەستی پێکراوە. لە ئێستادا نزیکەی لە 150 کارەکانی مزگەوتەکە تەواو کراوە و کارکردن تێیدا بەردەوامە. مزگەوتەکە لەسەر ڕووبەری 30 دۆنم زەوی کە دەکاتە 500,000 مەتر چوارگۆشە دروست دەکرێت. 500,000 موسڵمان دەتوانن نوێژی تێدا بکەن. ساحة سيارات تتسع ل 500 سيارة. مزگەوتەکە بە شێوەیەکی مۆدێرن دروست دەکرێت. هۆڵێک بۆ نوێژخوێنان و هۆڵێکی دیکە تایبەت بە بۆنە ئاینیەکان، هەروەها هۆڵێکی تایبەت بە ئافرەتانی نوێژخوێن و گەراجێکی تایبەت بە وەستاندنی ئۆتۆمبیل کە شوێنی نزیکەی 500 ئۆتۆمبیل لەخۆ دەگرێت. تێیدا دروست دەکرێت و هەوڵ دەدرێت لە سەرەتای ساڵی 2025ەوە مزگەوتەکە بە ڕووی نوێژخوێناندا بکرێتەوە.